شندرەوێ مستەفا، ئەو هونەرمەندە کێیە ڕەفزی داوەتێ؟ تاوەکو ئێستا هاوسەرگیری کردووە؟ ئەی خۆشەویستەکەی کێیە؟ ئێستا لەگەڵی ماوە؟ ئەی بۆ داوا لە خوا دەکا حەقی بکاتەوە لە خۆشەویستەکەی؟ شندرەوێ نوقتەی زوعفی چییە؟ ئەی چی بەو کەسانە دەڵێ کە بوختانیان پێکردووە و وە قسەی چیە لەسەر ئەو کەسانەی کە کۆمێنتی نەشیاو دەنووسن لەسەر وێنەکانی؟ شنرەوێ چ کاتێک بەناوبانگ بوو خەڵک ناسیان؟ تەواوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز پێش ئەوەی سەیری ڤیدیۆکەمان بکەی لایک و comment و share بکە وەکو هاوکاریەک وە subscribe ی کەناڵەکەشمان بکە و زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی وەهەروا سناپچاتەکەشمان add بکە بۆ ئەوەی ناوت بچێتە نێو تیروپشک و ببیە خاوەن خەڵات سناپچاتەکەمان بەناوی کلیل میدیا. شنرەوێ مستەفا، ئەستێرە دیارەکەی نێو کەناڵەکان، لە ئێستادا هەوادارێکی زۆری هەیە، خەڵکێکی زۆر بە پێشکەشکارێکی سەرکەوتوو دەیناسێنن، شنرەوێ بۆ ماوەیەکە کاری تیڤی و ڕاگەیاندن دەکاتن، بەڵام لە کۆتا جار لە دەروازەی کەناڵی نێت تیڤیەوە دەرکەوت، لەو کاتەوە شنرەوی زیاتر بە خەڵک ناسێندرا، پێش ئەو کاتە خەڵکێکی ئەوها نەیاندەناسی، بەڵام دواتر ناسرا، شنرەوی. تەنها پێشکەشکار نییە، بەڵکو ئەکتەری دراماکان و فلیمەکانیشە. شنرەوی خەڵکی شاری سلێمانییە. لە ئێستادا خەریکی کاری پێشکەشکارییە. 66 کیلۆیە و باڵاشی 168 سانتیمەترە. وەروا شنرەوی لە ئێستادا بەرنامەی جوانکیلە پێشکەش دەکا و خەڵکێکی زۆر بە دڵیانە لە کاری ڕاگەیاندکاری و پێشکەشکاری. وەروها پرسیاری ئەوەی لێ دەکەن ئایا تۆ خۆت پێ جوانە؟ ئەویش لە وەڵامدا دەڵێتن جوانی گرینگ نییە، گرینگ ئەوەیە چی پێشکەش دەکەی و دڵی کەس نەشکێنی چونکە دڵیان شکاندووم، بەڵام هیچ زانیاریی دەربارەی ئەوانی نەدا کێ دڵی شکاندووە و دەربارەی ئەوەش باس دەکا لە سۆشیال میدیا خووێکی ناشرین هەیە خەڵکێکی زۆر نامە و شتی بۆ دەنووسن و وەروها کۆمێنتی ناشرینی بۆ دەنووسن لەسەر وێنەکانی دەڵێ هیوادارم ئەم شتەی تەرک بکەن با ئێمەش وەکو کەسانی تر با یارمەتی یەکتری بدەین و هەوڵ بدەین یەکتری پێش بێخین نەوەک کۆمێنت و شتی نەشیاو بۆ یەکتری بنووسین لە جیاتی ئەوەی خۆت بەوە خەریک دەکەی بڕۆ خۆت فێرە دوو شت بکە باشترە وەروها وە دەشڵێتن ئەو کەسانەی بوختانیان پێ کردوومە خوا حەقی منیان لێ دەسێنێتەوە وەروەها شەنرەوی هەر کاتێک باسی خۆشەویستەکەی دێتە گۆڕێ دەوی تێک دەئاڵێ و نازانی چی بڵێتن تەنها قسەی شەنرەوی ئەوەیە دەربارەی خۆشەویستە کۆنەکەی باس لەوە دەکاتن خوا حەقی منی لێ بکاتەوە ئەوەی خراپە بەرامبەر خەڵک بکا ڕۆژەک دێ ئەو خراپەیەی بەرامبەر دەکرێتەوە ئایا دەبێ کێ دڵی هاتبێ دڵی ئەم کچە جوانەی شکاندبێ؟ لەبەرئەوەی تاوەکو ئێستا هیچ ڕوونکردنەوەیەک نادا دەربارەی ئەو کەسەی کە کاتی خۆی خۆشەویستی هەبووە وەروەها ژیانیش بەردەوامە گەر ئەو بڕواتن کەسانی تر دێتە جێی بێگومان وەروها بۆیە باسی ناکا وە نوقتە زوفی خۆشی بۆ بینەران ئاشکرا دەکا دەبێ نوقتە زوحفی چی بێ؟ دەڵێتن نوقتە زوحفی من کراس و جل و بەرگە وەروەها زۆر پێم خۆشە هەموو کاتێک جل و بەرگی نوێ لەبەر بکەم و زۆر دڵم پێ خۆش دەبێ ئەوە نوقتە زوحفی منە بۆ ماوەی یەک مانگ تەنها سێ جار دەچمە بازاڕ بەڵام لە ئۆنڵاین تاوەکو پێم بکرێ داوای دەکەم وە زۆر کەیفم بە جل و بەرگ دێتن وە پێم خۆشە هەر ڕۆژێ و جلێکم لەبەردا بێتن لای منیش گرنگ نیە جلەکە مارکە بێ یاخود نا تەنها جلەکە جوان بێ شتەکی لای من زۆر گرینگ بە مارکە و شتی وا نادەم وەروەها دەشڵێتن و زیاتر بە ئۆنلاینیش داوای دەکەم. و باس لەوەش دەکاتن شنڕێوی دەڵێ ماوەیەک سناپم بە گۆرانی هونەرمەندێک دەکرد ماوەیەک ئەو هونەرمەندە نامەی بۆ ناردم داوای خۆشەویستی لێ کردم بەڵام من وتم برا گەورەی بۆیە لە وڵاتی ئێمە زۆر شتێکی سەیرە گەر تۆ سناپ بە دەنگی هەندێک هونەرمەند بکەی ئەو هونەرمەندە بە هەڵە تێدەگاتن وەروا هەموو هونەرمەندەکانیش وانینە هەندێک لە هونەرمەندەکان وا زۆر لە مردنی دایکی دەترسێ و دەڵێ دایکم زۆر زۆر خۆش دەوێ وەروەها دەڵێتن ماوەیەک پێش ئێستا پڕوپاگەندەی ئەوەیان کردبوو شەنرەوی هاوسەرگیری کردووە بەڵام ئەمە دوورە لە ڕاستی من تاوەکو ئێستا هیچ هاوسەرگیریەکم نەکردووە. وەرەوا شنڕۆیی دەڵێتن ناوی من لەسەر دەوی زۆر خەڵک زۆر بە قورسی دێ بەتایبەتی خەڵکی شاری هەولێر شنڕەوی مانای ئەوەیە شاخێکە لە شاری هەڵەبجەی خۆشەویست وە منیش خەڵکی شاری سلێمانیمە خەڵک زۆربەی وا دەزانن من خەڵکی شاری هەڵەبجەمە یاخود هی لای مەنتیقەی هەورەمان بەڵام من بە ئەسڵ خەڵکی شاری سلێمانیمە وەروەها شنڕەوی بەشداری لە درامایەک کردبوو بە ناوی بەختە باران بە ناوی تریفە لەو درامایەدا ڕۆڵی ئافرەتێکی دەبینی و لەو درامایە دووجار شووی کرد و هاوسەرگیری کرد و لەگەڵ چەندین پیاوی تر قسە کردن و ئەولا ئەولای هەبوو خەڵک بە گاڵتەوە پێ دەڵێن تۆ لەو درامایە 15 شووت کردووە بەڵام خۆی لە دراماکە تەنها دوو شووی کردووە و باس لەوە دەکا زۆر لە ئەکتەکەی خۆم ڕازی بووم لەو درامایەوە خەڵکێکی زۆریش پشتگیریم دەکەن و و پێیان خۆشە بەردەوام بم لە کاری ئەکتەری و وەروها زیاتر خەڵک بە کاری پێشکەشکاریش منیان بە دڵە وەروها شنرەوی لە کاری پێشکەشکاری لە کەناڵی نێت تیڤی لە پڕۆگرامی جوان کیلا خەڵکێکی زۆر لەبەر ئەو خاتوونە سەیری بەرنامەکە دەکەن هەموو کات بە قسە خۆشەکانی خەڵک دڵخۆش دەکاتن وەروها شنرۆی پێش ئەوەی لەو پڕۆگرامە بەشداری بکات لەگەڵ شێف کاوە پڕۆگرامێکی تری پێشکەش دەکرد، خۆی بە زاری خۆی وتەنی من لەو بەرنامەیە زیاد بووم و پێویستی نەدەکرد من ئەم بەرنامەیە پێشکەش بکەم، بەڵام هەر پێشکەشم کرد، بەڵام دواتر توانیم لە بەرنامەیەک تایبەت بە خۆم بەرنامە پێشکەش بکەم و هەروەها زۆر ئێستا دڵخۆشم کە لە بەرنامەی جوانکیلە پێشکەشکارم. شنرۆی لە زۆربەی وێنەکانی وتە دەنووسێتن، ئایا ئەو وتانە چییە؟ خۆی باس لەوە دەکاتن ئەو وتانە باس لەوە دەکاتن گەنجان هان دەدەم هەموو کاتێک ئەکتیڤ بن بۆ ئەوەی بتوانن ئازا بن وە باس لەوەش دەکاتن ئافرەتم خۆش دەوێت بەڵام ئەو ئافرەتانەی هیچ کاتێک کۆڵ نادەن هەموو کات هەوڵ دەدەن بەرەو پێشەوە بڕۆن و بۆ ئەوەی سەرکەوتوو بن منیش یەکێکم لەو ئافرەتانە هەموو کاتێک هەوڵ دەدەم و بەرەو ئامانجەکانم دەڕۆم و باشترین شت پێشکەشی خەڵک دەکەم وەروا هیوادارم هەموو کەسێک لە من ڕازی بێتن ئایا تۆ وەکو بینەرێک لە خاتوو شەنرەوی چەند ڕازیت ئەو کەسەیە کە شایەنی ئەوە بێتن لەسەر تیڤیەکان پڕۆگرام پێشکەش بکا بۆمان لە کۆمێنت بنوسن. زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی ڤیدیۆکەمان. وە پێتان خۆشە ئەم جارە لەسە چ کەسایەتێکی تری بەناوبانگی کوردستان یاخود جیهانی ڤیدیۆ دروست بکەین بۆمان لە کۆمێنت بنوسن وەهەروەها لایک و کۆمێنت و share تان لە بیر نەچێتن وە subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەکەش دابگرن بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی وەهەروەها سناپچاتەکەشمان add بکەن بەناوی کلیل میدیا هەموو کات لەگەڵتانین لە کلیل میدیا.